ئێمە با بڵێین قسەیەکمان هەیە هەر لە دێر زەمانەوە وتراوە کە تۆ ئەچیتە ناو بوارەکەوە ئینجا تێیەکەی ئەو قسەیە چەند ڕاستە. لە ڕاستیا تۆ چەند زمان بزانی ئەوەنە مرۆڤی. لەوانەیە مەسەلەن ئێستا تۆ بڵێی من پێویستم پێ نییە، بەڵام هیچ وانییە، بارودۆخ وات لێ ئەکا کە تۆ لە حاڵەتێکا پێویستت بە زمانێک ئەبێ زیاتر لە زمانێک، زیاتر لە دوو زمان. الحمدللە ئێستا کەسانێکی زۆر هەن کە هەوڵ ئەدەن. جا خۆی ئەو هەوڵدانە ئەگەڕێتەوە بۆ دوو پاڵنەر هەیە، پاڵنەرەکەی ناوەکیەر بۆ خۆی حەزەکا بیزانێ، خولیایەتی لەگەڵ خوێنی تێکەڵ بووە، هەشە بەهۆی دۆزینەوەی کارەوە. ئەگەر خۆت، ئێمە خۆمان ئەزانین ئێمە فەرمانبەرین، ئێمە با بڵێین لەناو بارودۆخەکەیا ئەژین. ئێستا هەر کەسێک کە ئەڵێ ئەمەوێ فێری زمانی ئینگلیزی بم، پاڵنەرێکی پاڵنەری دەرەکیە کە ئەویش ئەبێ، چونکە یەکێکە لە خاڵە سەرەکیەکان تۆ بێ زمانی ئینگلیزی بزانی. بۆیە ئێستا خەڵک با بڵێین هۆشیار بووەتەوە، زۆر گرنگی بە زمانی ئینگلیزی ئەدا. فێربوونی زمان هونەرە. با بڵێین من بە زانستی نازانم، بەڵکو بە هونەری ئەزانم، چونکە جیاوازە لە زانست. و لە ئێستادا نەک هەر زمانی ئینگلیزی بەڵکو عەرەبی و زمانەکانی تر، هەر زمانێک بزانی هەنگاوێک لە پێش ئەوانی ترەوەی کە نایزانن، گرنگیەکی زۆری هەیە لە ژیانمانا. ئەوە شتێکی جیهانیە، هەر لە وڵاتی ئێمە نیە، لە هەموو وڵاتەکان وایە. تۆ بەسیترین شت مەسەلەن هەلی کار ئەچی ئەیخوێنیتەوە، مەسەلەن بۆ نمونە لە سوپەرمارکێتێک ئەڵێ بێ زمانی ئینگلیزی بزانی، یەعنی هەموو کارێک لە ئێستایا مەرجی یەکەمی فێربوونی زمانی ئینگلیزیە، بەڵام پێوەرێکی با بڵێم پێوەرێکی باشە بۆ وەرگرتنی ئەو کەسە. بەڵام وەکو پێم وتی ئەمە فێربوونی زمان یەکێکە لە با بڵێن ئەو هونەرانەی کە هەر مرۆڤێک ئەبێ هەیبێ، جا چەند زمان بزانی ئەوەنە باشترە. هۆکارەکەی ئەوەیە خەڵک زۆر هەوڵ ئەدا فێر بێ کە وەکو وتم یەکێکە لە مەرجە هەرە سەرەکیەکان بۆ وەرگرتنی هەر هەلێکی کارێک. مەسەلەن ئێستا تۆ بەسیتترین شت وەکو پێم وتی لە سوپەرمارکێتێکی بەسیتە ئەچی ئەو هەموو مەرجە ئەخوێنیتەوە کە مەرجە سەرەکیەکەی فێربوونی زمانی ئینگلیزیە. بەهۆی ئەوەیەوە ئێستا خەڵک کەوتووەتە خۆی و فێری خۆی فێری زمان ئەکا، خۆی با بڵێن بە دەرەجە یەک زمانی ئینگلیزی، وابزانم دوای ئەوە عەرەبیەت، ئەوەنەی من بزانم خەڵکێکی زۆر ئێستا بە دوای ئەوەیە. جا ئێستا خەڵک بەهۆی ئەوەی کە با بڵێین زۆربەیان فەرمانبەرن، کارەکانیان ڕۆژانەیە، هەوڵ ئەدەن لە ڕێگەی ئۆنلاینەوە با بڵێین دەست پێ بکەن. هەرچەند ئەمە ما بڵێن من ئەگەر لە جیاتی تەڵەبەیە قسە بکەم نەک مامۆسا، سیقەیەکی تەواوی ئەوێت تۆ با بڵێن شتێکە با بڵێ لە ڕێ ئۆنلاینەوە بتەوێ مەسەلەن بەشداری کۆرسێکی زمان بکەی، یا مەسەلەن خۆت فێری زمانی ئینگلیزی بکەی یا هەر زمانێکی تر ترەوە، گەڕێتەوە بۆ ئەو متمانەی کە مامۆساکە دروستی کردووە و لە لای خەڵکەکەیە. خۆی ئەوەی کە باست کرد ئەوە نییە تایبەتی کەی بە دەرسێکی تایبەت، کە وتت ئینگلیزی ئەخوێنم ئەبێ بەو شێوازە بێ کە جەنابت باست کرد، واتە مەسەلەن ئەبێ ئیهتیمامێکی لە بنەڕەتەوە ئیهتیمامێکی گرنگ بەو زمانە بدرێ، زمانی عەرەبیش ئەخوێندرێ، زمانی کوردیش ئەخوێندرێ، ئینگلیزیش ئەخوێندرێ، بەڵام بۆ یانی بۆچی پەروەردە ئەو شتەی ناکا یان نەیکردووە؟ چونکە ئەمە ئەکەوێتەوە هەمووی ئەستۆی مامۆستاکە. مامۆستاکە بێ مامۆستایەکی لێهاتوو بێ بۆی بتوانێ ئەو زمانەی کە لە بەردەستیایەتی بیدا بەو کەسانی کە با بڵێ فێریان ئەکا، بیدا بە تەڵەبەکان. جا فێرکردنی زمان بەهۆی ئەوەی کە ئێمە ژینگەکەمان هەونیە، مەسەلەن با بە نمونەیەکی بەسیت بۆت بێنمەوە، مەسەلەن زمانی ئینگلیزی نا عەرەبی، ئێمە ژینگەکەمان ژینگەیەکی زمانی عەرەبی نییە، یانی مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە دراسەیەکی عەرەبم نییە کە دایم لەگەڵی بم، یا مەسەلەن لە مەکتەب هەموو دەرسەکانم عەرەبی نییە، یا هەموو بەرنامەکان کە من سەیریان ئەکەم عەرەبی نین، بۆیە بۆ ئەمە هەموو ئەرکەکە ئەکەوێتەوە ئەستۆی مامۆستا. ئێمە چەنێکە هەر لەسەر ئەو پرۆگرامە ئەڕۆین، باشە بۆ نایەین ئەو پرۆگرامە دەستکاری بکەین، وا دەستکاری بکەین کە ئەو تەڵەبەیە لە جیاتی ئەوەی بە 18 ساڵ شتێکی بەسیت فێر بێ، ئەتوانین وا بکەین بە 5 ساڵ، کە ئەڵێم 5 ساڵ ئەو پەڕی دوو با بڵێی کاتەکەم درێژیش کردووەتەوە، ئەگینا خۆی ئەگەر مەنهەجێکی باشت لە بەردەستا بێ، زۆر بە متمانەوە با بڵێی دادڕێژتبێ، مەسەلەن مەنهەجێکی باش، کە ئەڵێم باش هەر مەنهەجێک لەوانەیە 2 ساڵی بوێ ئیشکردن لەسەری، ئەبێت دایڕێژی بۆ تەلەبەکان، ئەگینا وەڵاهی من نازانم من، چونکە من بە حوکمی ئەوەی خۆم لە با بڵێی مامۆسا بووم، 6 ساڵ دەرسم وتووەتەوە، ئەو مەنهەجە کافی نییە بۆ ئەوەی تەڵەبەیەک بە تەواوەتی فێری زمانی ئینگلیزی بێ. ئەگەر بێت و مەسەلەن مەکتەبە ئەهلیەکان بەراورد بکەین بە حکومیەکان، ئەهلیەکان زۆربەی ئیهتیمامیان داوە بە زمانەکە، بۆیە هەر تەڵەبەیەک ئەڵێی ئەهلیە ئەبێ کە قسەی لەگەڵەکەی ئینگلیزی ئەزانێ، هەر لە بنەڕەتەوە فێری ئەکەن، گرنگیەکی زۆریان داوەت. بەڵام ئەبینی لە حکوومەت وانە، وەکو وتم چونکە هەموو ئەرکەکە کەوێتە سەر مامۆستا و پرۆگرامەکەش پرۆگرامێکی. بەڕای من نازانم باش دانەڕێژراوە، لەوانەیە زۆربەی هەموو پرۆفیسۆر و دکتۆرایان هەبێ کە دایان ڕێژتبێ پێیان باش بێ، بەڵام نازانم من دەرسم وتوەتەوە و توانیم الحمدللە ئەوەی کە تایەتی توانیم بیگەیەنم، بەڵام کافی نییە بۆ ئەوەی تەڵەبە هەر لە بنەڕەتەوە فێری زمانێک بێ. بۆیە ئەبێ بەرنامەکە بە جوانی دابڕێژرێ بۆ ئەوەی مامۆساکەش سەرەتا ئەبێت دەورەیەکی بینی بێ لەلایەن سەرپەرشتیارەوە، ئینجا بتوانێت ئەو دەرسە بڵێتەوە. واتە هەر لە سەرەتاوە ئەمە ئەبێ دەستکاری بکرێ. ئەوانەی کە فێر نەبوون وەکو باست کردن خەتای خۆیان نییە و ئەوانەش کە ئێستا خۆیان فێر ئەکەن بۆ ئەوەی هەلی کارێکیان دەست کەوێ ئەوانیش خەتای خۆیان نییە. بۆ؟ چونکە ئێستا سیستەمی کۆمپانیاکان هەموو ئینگلیزیە، ئەچیتە ژوورەوە کەسێک مقابەلەتەکا بە ئینگلیزی مقابەلەتەکا، ئیتر تۆ زمانی دایکی بزانی نەزانی لەوێیا ئیشی پێ ناکرێ، چونکە تۆ لەوێیا بێ بە ئینگلیزی وەڵام بدەیتەوە. بۆ ئەوەی زمانی دایکی خۆشمان بپارێزین ئێمە پێویستە لە بنەڕەتەوە مناڵەکانمان، ئێستا ئێمە وامان لێ هاتووە تر نازانم ئایا ئەو لایەنە چاولێکەریە نازانم چییە، مناڵەکانمان یەکسین ئەخەینە مەکتەبێکی ئینگلیزیەوە. من ئێستا خۆم مناڵەکەم بۆ 4 ساڵانە، بۆ 4 ئەچێت، زمانی خۆم کە ئەکاتە زمانی دایکی ئەو هەورامیە، زمانی باوکیشی سۆرانیە. تا ئێستا قەت هەوڵم نەداوە فێری زمانی ئینگلیزی بکەم، ئەوەیشی ئەیزانێ بەس تەنها لە با بڵێ لە فلام کارتۆنەوە فێر بووە. خۆ من ئەگەر هەوڵی لەگەڵا بدەم زیرەک دەرەچێ فێر ئەبێ، بەڵام بە پێویستم زانی کە سەرەتا زمانی دایکی فێر بێ، کە ئەمە شتێکی زۆر باشە. تۆ ئەگەر بتەوێ بێ لە خۆتەوە دەست پێ بکەی، وەکو وتم خەتای خۆیان نییە، سیستەمی کۆمپانیاکان ئینگلیزیە و ناچارن خۆیان فێری زمانی ئینگلیزی کەن لەم ئاخیرانەیە. جا خۆی سێرکە ئێستا شتێکە لە دەستی ئێمە نییە، out of control، یعنی وای لێ هاتووە لە دەستی تۆیانە. وەکو پێم وتی ئێمە سیستەمەکە جیهانیە، هەموو جیهانی داگیر کردووە. یعنی من بڵێم خۆزگە من ئەم توانی بگۆڕم، هەر بە خۆزگەی ئەمێنێتەوە. خۆزگە شتێکە دەرگا لە داهاتوو ناکاتەوە. بزانە شتەکە لە دەستی ئێمەیان نییە، ئەوان سیستەمێکیان داڕێشتووە دەست بە دەست، تەنانەت خۆشمان کە با بڵێین کوردین، تەنانەت وڵاتانی عەرەبیش یارمەتیان ئەدەن. ئەوان تەنها خۆیان بە تەنە، تۆ یەکێک بێت ماڵت داگیرکا خۆی بە تەنیا ناتوانێ، کە من بەسە ئەوە وەکو نمونە ئەهێنمەوە بۆ زمانەکە، یەکێک بێت ماڵت داگیرکا خۆی بە تەنیا ناتوانێت داگیرکا ئیلا یەکێک لە ماڵەکە یارمەتی بدا، وایە یان نا؟ ئێ ئێمەش کەسانێک هەن کە کار بۆ ئەوە ئەکەن، بەڵام مەسەلەن ئەمە وای نەکردووە کە زمانی کوردی کاڵ بێتەوە. ئێستا لە خوا بەزیاد بێ تەنانەت مناڵەکانیشمان کوردی ئەزانن، بەس وەکو ئەوەی پێویست بێ وەکو خۆمان کە ئێمە ئیتر با بڵێ سەردەمانێکمان تێپەڕاندووە، سۆرانیەکەمان زۆر باشە، ئەوان وەکو ئێمە ناتوانن، چونکە ئینگلیزی ئێستا با بڵێ شتی زۆر هەیە کە ئەتوانن خۆیانی پێوە خەریککەن و خۆشیانی پێوە خەریک کەن. ئێستا یەکێک لەوانە یوتیوبە، هەر خۆت لە ماڵەوە سەرنجت داوە کە مەسەلەن دوو مناڵ، مەسەلەن برازاکانت و خوشکەزاکانت دانیشن بە ئینگلیزی قسە ئەکەن. ئەی ئەمە خۆی داگیرکاریە وایە یان نا؟ ئەمەش ناگەڕێتەوە تەنها بۆ کۆمپانیاکان، بەڵکو ئێمە خۆشمانین یوتیوبیان بۆ پێ ئەکەین ئەوانیش فێری ئینگلیزی ئەبن. ئەگینا کوا لەسەر سەردەمی ئێمەیا ئەو شتانە نەبوو، ئەگەر هەبوایە ئێمەش وەکو ئەومان لێ ئەهات. کەواتە ئێمە پێش ئەوەی پەنجە بۆ کەسانی تر درێژ بکەین ئەبێ لە خۆمانەوە دەست پێ بکەین. ئەمە شتێکە سیستەمێکی جیهانی هەموو جیهانی داگیر کردووە. خۆی ئەو خاڵە ئەبێ پەروەردە ئاماژەی پێ بکا. مەسەلەن بۆ نمونە من کەسێکم ئەمەوێ مەکتەبێکی ئەهلی بکەمەوە، ئەبێ یەکێک لەو خاڵانەی کە پەروەردە بۆم دائەنێ ئەوە بێ کە گرنگیەکی زۆر بدرێ بە زمانی دایک، ئەویش کە زمانی کوردیە. ئەگینا من ئەگەر وەکو پێم وتی ئێستا دایک و باوک خواخوایەتی ئەڵێن ئەو مەکتەبە زۆر باشە مناڵەکەت یەکسەر فێری زمانی ئینگلیزی ئەکا. بزانە من خۆم ئێستا مامۆستای زمانی ئینگلیزیم، تا سەر ئێسقان حەزم لەم زمانەیە، بەڵام لەگەڵ ئەوە نیم کە ئەوە داگیر با بڵێ وەکو شتێک بەکار بێت کە زمانی کوردی کاڵکاتەوە، نەخێر لەگەڵ ئەوەیان نیم. بۆیە ئێوە وەکو دایکێکیش هەرگیز ڕازی نابم کوڕەکەم ببەمە مەکتەبێ. بزانە یەکەم جار پەروەردە ئیشارەتم پێکرد، ئەبێم پەروەردە مەرج دانێ لە پێش ئەو کەسانەی کە ئەیانەوێ مەکتەبێکی ئەهلی دانێن، ئەبێ گرنگیەکی زۆر بە زمان بدرێ. یعنی تەنها زمانی ئینگلیزی پێوەر نەبێ بۆ ئەوەی بڵێ ئەو تەڵەبەیە لەوێ تەخەڕوج ئەکا ئیتر تەواو تەڵەبەیەکی زیرەکە. وەکو پێم وتی زمان زانست نییە هونەرە، زانست دەرسەکانی ترن. ئەتوانی تۆ زانست و هونەر تێکەڵ کەی، یعنی ئەو زانستە وەکو مەسەلەن بڵێ ئەحیا و کیمیا و فیزیا ئەوانە بە ئینگلیزی بڵێیتەوە okay، بەڵام بڵێی ئاستی زیرەکی تەڵەبەیەک بە فێربوونی زمانی ئینگلیزی ئەپێوم ئەوە گەورەترین غەڵەتە. من خۆم مامۆستای ئینگلیزیم زۆر بە با بڵێ بە ڕاستگۆیانە ئەو قسەیە ئەەکەم. ئەوە گەڕێتەوە بۆ نازانم بۆ پەروەردە، نازانم تا چەندیش ئیشی لەسەر ئەو خاڵە کردووە. چونکە من بەڕاستی ئەوانەی کە لە مەکتەبی ئەهلین زۆر کوردیەکەیان بە کاڵ ئەبینم، هەر یەنە دەرەوە ئەگەر سەرنجت دابێ ئەبینی دوو تەڵەبە دوو تەڵەبە کۆمەڵ کۆمەڵ بە ئینگلیزی قسە ئەکەن. ئایا ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ سەرەتا بۆ وەکو پێم وتی وەکو بڵێ بۆ پەروەردە ئەگەڕێتەوە کە پێوەرێکی دانەناوە بۆ خاوەن ئەو مەکتەبە ئەهلیانە، دوو ئەو دایک و باوکەیە کە هەروا ئەزانێ کە ئەو مەکتەبە تەڵەبەکەی یا مام بڵێ مناڵەکەی فێری زمانی ئینگلیزی ئەکا، ئیتر مەکتەبێکی زۆر باشە.